دوای 23 ساڵ بۆ جاری یەکەم، ساڵیادی شەهیدبوونی دکتۆر عەبدوڕەحمان قاسملۆ لە شاخ و نزیک ناوچە سنوورییەکانی ڕۆژهەڵاتی کوردستان کرایەوە بۆ پێشمەرگەکان و بەشێک لە کەسوکاریان، یادکردنەوەی 26 ەمین ساڵیادی شەهیدبوونی قاسملۆ جیا بوو، چونکە لە مێژووی شەهیدبوونی تەنها بۆ جارێک و ساڵێک دوای شەهیدبوونی ئەو یادە لەلایەن دکتۆر سەعیدی شەرەفکەندی لە شاخ کراوەتەوە. هەموو ساڵێک مە یاد لە شەهیدبوونا دکتۆر قاسملوو گرتیە، ئەما بە شێوەیەکی خەمگین لە ناو کەمپێ خادە. بە خۆشیەوە ئیو ئەم دکارن بێژن لە سەنگەرێ دە، لە سنوورا ناوبەرا ڕۆژهەڵات و باشوور دە. ئیرو لاوێ کوردستانی و پێشمەرگن حزبا دموکراتە کوردستانا ئیرانی بە شۆقەکە دنی و بە ڕوحیەکە دنی و بە ئیرادەکە دنی وێ یادێ دکەن. زۆر لەو پێشمەرگانە لە نزیکەوە ئاشنا بوونە بە سەرکردەکەیان و ئەوان ژیانی شاخ و پێشمەرگایەتیان لەگەڵ قاسملۆ دیوە، ئێستا هەمان پەیامی ڕێبەرەکەیان بەو جیلە دەگەیەنن کە دوای شەهیدبوونی قاسملۆ بۆتە پێشمەرگە و ڕوویان کردۆتە شاخ. ئەو ئەندیشانەی کە دکتۆر عەبدولڕەحمان قاسملوو هەیبوو، ئێمە درێژەدانی خەباتی خۆمان دەکەین و خەڵکی کوردستان دڵنیا دەکەینەوە تا ئاخرین قەترەکانی خوێنمان لەسەر ڕێباز و ڕێگای دکتۆر عەبدولڕەحمانی قاسملوو درێژە بە خەباتی دیموکراسی و ئازادی و خودموختاری دەدەین. پێشمەرگەکانی دیموکرات دەڵێن، بەشێک لە ئامانج و پەیامەکانی دکتۆر قاسملۆ گەیشتۆتە نەوەی نوێ و ئێستا بێ جیاوازی ڕەگەز پێشمەرگەیەکی زۆری تازە پێگەیشتوو لە شاخ چەکی کردۆتە شان. دکتۆر قاسملوو کولتوورێکی هێنایە ناو کایە سیاسییەکان لەوەی کە هیچ جیاوازییەک لە نێوان ڕەگەزەکانا نەبێ بە تایبەتی لە 26 ساڵ پێش بوو کە دکتۆر قاسملوو بۆ یەکەمجار لە ڕێوڕەسمێک کە بۆ هەشتی مارس گیرا لە قەندیل خۆی قسەی کردووە زیاتر جەختی لەسەرەوە کردووەتەوە کە ئێمە لە پاڵ خەباتکردن بۆ مافە نەتەوایەتییەکانمان خەبات دەکەین بۆ مافی ژنان. یادکردنەوەی 26 ساڵەی شەهیدبوونی قاسملۆ لە شاخ، وێڕای ئەنجامدانی چالاکی هونەری و ڕۆشەنبیری، هاوکات زیاترین ئەو باسانەی لە یادەکەدا هەڵوەستەیان لەسەر کرا، لە ڕێگەی دیالۆگ و گفتوگۆوە بگەن بە ئامانجەکانیان. ئێستا دوای تێپەڕبوونی 26 ساڵ بەسەر شەهیدبوونی ئەو و دابڕانی پێشمەرگەکانیان بۆ ماوەی 23 ساڵ، جارێکی دیکە یادی شەهید قاسملۆ لە ناوچە شاخاوییەکان کرایەوە و ئێستا دوو جیل لە نێو پێشمەرگەکاندا بەشداری ئەو یادکردنەوە بوون، جیلێک کە سەردەمی قاسملۆ پێشمەرگە بوونە و جیلێکیش دوای سەردەمی قاسملۆ هاتوونەتە شاخ. بەختیار قادر، رووداو، ناوچە شاخاوییەکانی باشوور و رۆژهەڵاتی کوردستان.